کردەکان و سەرکەوتنەکە سەرکەوتنی هەموو کوردان و گەلانی ئازادی خوازە. کوردانی باشووری کوردستان بابۆنەی سەرکەوتنی پارتی دیموکراتی گەلان لە هەڵبژاردنە پەرلەمانەکەی وڵاتی تورکیا خۆشحاڵی خۆیان دەردەبڕن و ئاهەنگی سەرکەوتنیان ساز کرد. لەو چارچێوەیەشدا هاوڵاتیانی شاری کەرکووک ئاهەنگێکیان لە باخچەی قەڵای شارەکە ساز کرد و وێڕای پیرۆزباییکردنیان لە کوردانی هەر چوار پارچەی کوردستان ڕاشیانگەیاند. ئەم سەرکەوتنەی هەدەپا بەرهەمی خوێنی شەهیدانە. پڵاوی خۆم و پیرۆزبایی خۆم بۆ هەموو شەهیدانی کوردستان ئەنێرم لە هەر چوار پارچەی کوردستان، چونکی ئەم سەرکەوتنی هەتەپا بەرهەمی خوێنی شەهیدانە، بەرهەمی خوێنی زیندانانی سیاسیە، بەرهەمی خوێنی خەڵکی ئاوارەی کوردستانە لە هەر چوار پارچەی کوردستان. پیرۆزبایی لە هەر چوار پارچەی کوردستانەکەم، ئەمە بەرهەمی خوێنی شەهیدانە. سەرەتا سەری ڕێز و ناوەسەز بۆ تەواوی شەهیدانی ئازادی خوازدان وێنین و پیرۆزبایی سەرکەوتنەکانی هەدەفە لە هەموو کوردەکەین لە هەر چوار پارچەی وڵات لە باشوور باکوور ڕۆژەڵات و ڕۆژاوا پیرۆزبایی خۆمان لە دایکی شەهیدانەکەین. هاوکات لە شارۆچکەی کوێ و قەزای کفریش هاوڵاتیان لە ڕێگەی ئاهەنگگێڕانەوە خۆشحاڵی خۆیان بۆ سەرکەوتنە مەزنەی هەدەفە دەربڕی و با سەرکەوتنی کوردانی هەر چوار پارچەی کوردستانیان وەسف کرد. پیرۆزبایی لە برایانمان لە باکوور دەکەم، خوشک و برایانمان لە باکوور و بەڕاستی پڕ بە دڵخۆشی خۆم دەربڕم، چونکە سەرکەوتن تەنها سەرکەوتنی باکوور نیە، سەرکەوتنی هەر چوار پارچەی کوردستانە و ئەمە هەنگاوێکی بەڕاستی باشە بۆ ئەوەی کە بەبۆ دەتنانی مافەکانی کورد لە هەر چوار پارچەی کوردستان. هیوادارم بەهۆی ئەو سەرکەوتنەوە کورد لەوێن دەر گەلانی تریش بەو شێوەیە هاودەنجیان بنوێن و ئامانجەکانیان بهێننە دی. و پیرۆزبایی گەرمی خۆمان ئاراسەی پارتی هەدارەتەی پارتی گەلانی کوردستانەکەین هەدەپە لە کوردستانی باکوور کەتوانی بۆ یەکەم جار لە مێژووە سەرکەوتنێکی مێژوویی بەدەست بێنێ. پیرۆزە هەدەپە هەزار جار هەدەپە پیرۆزبایی دیەکەین، پیرۆزە لە سەرۆگاپۆ، پیرۆزە لە جەنابی مام جەلال، هیوادارین ئەم سەرکەوتنە یەک لە دوایەکەکان بێ. لە هەڵبژاردنە پەرلەمانەکەی حوتی ئەم مانگەی وڵاتی تورکیا پارتی دیموکراتی گەلان بە پێی ئەنجامە بەرایەکان ڕێژەی زیاتر لە سە تا سانزەی دەنگەکانی بەدەست هێناوە. پێشبینیش دەکرێت لە کۆی 550 کورسی پەرلەمان 80 کورسی بەدەست بێنێت. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک. لیژنەی ئامادەکردنی